بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. من إيران بسراني برئيس لهر جغايا كان صلاة ورحمة خواهي قبرتان لبيت خوماً بخوش على زاني لما القيش موين وميواني مالكانتان بو هواي بتوانين سودك بخوماً أوزار بيوي برئيسيش بقينين عزيزة كان لما القيش بشتوان بخواهي قبرتش دخينا سر بابتك زور جرينك أو بابتش پیوست به خوشکانی برس. لما علقی داد و پشتیوانی خواهی گور آمان زمان آواه که بتوانن چراکی روشن بدین دستی او خوشک برزانی که حتی استالجیانی خواین دا لورگ تاریک که درون چراکی روشن یا پینی بوی بتوانن بردمی خوان رو نکنوا. آب چرایی که دمان هوا امره بدین دستی توی برس ای خوشک برز کم ایش چرای حجابه. آو حجابی که خواهی گور قرآن پیروز کیدا. ارکی خستی سر ارکی سرشانی تو تا بتوانی تو حجاب کی. اگر بتو منو توی مسلمان بیر لوب کینوا. اگر کسیک ارکه چی پیش پردازد؟ اگر او ارکه وکو پیویز جواب جنکا منو توی مسلمان پیدا لین او کسای کسی که کمتر خم است چون کانی توانی او ارکه پیش پردازوا بتوانی وکو پیویز او ارکه جواب جنب که اگر سیری ما مستعب کن ما مستعب بنو نبینی او اگر ارکی سرشنی ما مستعل مکتب کند ارکی سرشنی پرورده کردن و فکر کردن اگر یک جلو دو ارکان وکو پیویز جواب جنکا همومان پیدا لین او ما مستعب که کمتر خم است چون کانی توانی و ارکی سرشنی جواب جنب که من دمه ولی رپت بلم خوش کبر از کم ارکی سرتا سرشانی توش آواه بتوانی حجاب کی؟ او حجابی که خواهی گور لقرآنی پیروز داد امر من پیدا کا کپی من دل؟ او آفرتانی که خواین پی مسلمان و با مسلمان نوی خواین تو مرد کن لا ناو اسلام که خواهی گور دا پیوسته چیب کن پیوسته حجاب کن جا عزیز کم سیر که او ما مستاب رزی که ل مکتب و کو پیوست ارکی سرشانی خوی جیب جن کر ام پی من گفت کسی چی کم ترخمه؟ ای اگر کسی بیت ناو بازنی اسلام او بازنی اسلامیش پیوستی به وی کسی که دیت ناو بازنی اسلام بله من باورم با خواهی تاکو تنها و پیغمبری خواشه بله من جورایی خواهی تاکو تنها و جورایی پیغمبری خواهد کم صلی الله علیه و سلم اگر او کس خوی به مسلمان دزدانید اگر یکی گل پایکانی اسلام کنیش کردنا وق خوی جیب جینا که اگر ایمانی پی ببلا مخوی جیب جینا که عایم نتو پینال نکسی چی کم ترخم بدل نیایی و چون که پیدالین یکی لو پایانی که عینی پیروز اسلام لکولکی لکولکانی اسلام داینا و کنیش کردنه او پایش کوا و یه منو توش اگر دمان هیت قناعت با خومن و بدورو برمام کنی لسر حجاب پیوسته اون منان بینین برچای خومن ای چون آفرته اگر باوری بخوایه لجر سعی عین اسلامی پیروز داده هی بحثی تو چون دبیت جرایلی خوای تاکو تنها نکل حجاب دا اگر لگم منی حاورای اگر کسی آفرته اگر حجاب نکه کم ترخم بیت اگر حاورای منی منیش لگفتم عزیز کم که آبی امید توانین چیپ کین تاب توانین او کم ترخمی همانه چاره سری کین او خوشک بر زی کنات توانی وکو پیویست حجاب کیپ کاو کم ترخمه اگر کسرشانی امید پیویش عزیز کنم او کم ترخمی که لسرشانی امید بتوانین چاره سری شم ابدی زینه و بتوانین چرایشیان بدین تارکه که خوان پیروشن کن خوشک بر زی کم اگر دزانی او باورد بخوای تاکو تنهای برو سیری قرآنی پیروز که لگال من برو سيري قرآنك بك قرآنك بوبك وآياتي چند آياتي 59 سورة أحزاب بوبك وكخواي قرر القرآن دا في ماندا فرمي يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين أي باو أي پیغمبر إخوة توبة چه بله توبة خيزان وحو سرکانت توبة اكتكان وبكتاني آفرتان وبا آفرتاني باوردار اجبله با چه بكن با عباكان بسر خوان دا بدن با بتوانن جوانيكاني خوان بشارنوا جوانيكاني خوان در نخن هر آوانا لقلم ببرو سر آیتی سیویه کی صورتی نور خوش کم برو آیاتش بخوانو که خواهی گر پیمان دفرمی و قلی المؤمناتی خواهی گر امر به پیغمبری خواهد کرد فرمی ای پیغمبری خوا تو امر به آفرتام که چپ کن ولا یبدین زینتهن الا ما ظهر منها خواهی گر دفرمید ای محمد تو به باورداران بله به آفرتانی باوردار بله چپ کن بابلن جوان کانی خوان بشار نوا مگر لشون نیک پیویست و دری بخن و کودست و دمچا و کوتای لخ کنیان کوابو آزیز کم اما هاتی نسر و قناعتی که هر کسیک جرایلی خواب پیغمبری خوانه که هر کسیک فرمایش دگانی خواب پیغمبری خواهد جبر جن که پیدا کتر کسی چی کمتر خم کوابو لیر بومان در دکه حجابیش امری خواب پیغمبری خواه پیویست توی خوشکی برایس حجاب کشید بپوشی دزانی بو آزیز کم چون که توی آفرت ارکی سرشان تا حجاب کی لبر اوی تو داده پوش ری تو با شرم شکو جوانی اگر او حجابی کدی کی شرم شکوی کی جواند بوده گر نتوا هول دل مانگی پیروزی رمضان دا بتوان حجاب که اگر لباقی از زمان کانی تر نتوان و حجاب کی بلام لمانگی پیروزی رمضان دا حجاب که دزانی بو چون که تو دتوانی لرگی مانگی پیروزی رمضان و هدایت ور بگری لباقی مانگ کانی ترش حجاب کی هول بده
جوێ بە ڕخنەکانی بەرامبرت مەدا ئەگەر ئەو ڕخنانیکە دەدرڕخێنن چونکە ڕخنەگرتن دوو جۆرە ئەو ڕخنانی کە دروست دەکەن هەوڵ دەوەریان بگرە دڵسۆزەکانت قەقصد بۆ دەکەن ڕخنە لێ دەگرن هەوڵدا ئەو ڕخنانە وەربگرە و ئیشیان لەسەر بکە و کەسایەتی خۆتی لەسەر بنیاد بنێ بەڵام ئەو کەسانی کە ڕخنەی خراپن لێ دەگرم دەدانەیە بدرڕخێنن تۆ دەتوانانی ئەو ڕخنانەش وەربگری بەڵام ئەگەر هاتە بەردەمی تۆ ڕخنەکەت پێچوانە کوێ بتوانانی بیکە ڕخنەیەش دروستکە بۆ خۆت ئەگەر تۆ پێت گوتراوە تۆ بەس لە مانگی پیرۆزی ڕەمەزاندا حیجاب دەکەی هەرمیکە ئەو ڕخنەی ڕخنەیەشی دروستکە نییە بەڵکو ڕخێنەرە خوشکەکەم تۆ دەتوانانی لەسەر ئەو ڕخنەیە شتێک بکەی بەڵام من لە مانگی پیرۆزی ڕەمەزاندا حیجابەکەم دەکەم بەڵام لە مانگی دوای ڕەمەزانیش واز لە حیجابەکەم نایانم چونکە حیجاب چرایەکە دەتوانانی هەم لە ژیان تا و هەم لە قیامەتی شت سوودی لێ ببینی وە ئەزیزەکەم ئەو چرایی کە پێتە کۆمەڵێک ڕێگا هەن ئەو چرایە لێ وەردەگرن لە ژیانەدا واتا کۆمەڵێک ڕێگا و بربەست هەن ناهێڵێ ئەو چرایی حیجابت پێ بتوانانی سوودی لە بینی لە ژیانەدا زۆرجار لەگەڵ خۆشکانی بەڕێزکەدا دەنیشین هۆکارێک لە هۆکارەکانی کە پێت دەڵێ من ناتوانم حیجاب بکەم چەند هۆکارێکی زۆرت پێ دەڵێ من بەڵام لێرە چەند هۆکارێکی کەم باز دەکەم یەکێک لەو ڕێگریانی کە ئافرەتانی بەڕێز لە حیجاب نەکردندا ڕێگەی پێدەگیرێت ئەویش ئەوەیە خوشکی وامان هەیە دەڵێ تا ئێستا ئێمە قەناعەتمان لەسەر ئەو ناوەتۆ چووکە دنیا گەرمە من ناتوانم حیجاب بکەم دەزانی خوشکە بەڕێزەکەی من پێویستە من و تۆی مسلمان بیری لەوە بکەینەوە ئەگەر لە دنیادا گرمیەکە بێ ئایا ئێمە ئەگەر بەرگەی دنیای بەرگەی گرمی دنیا نەگرین چۆن بەرگەی گرمی قیامەت دەگرین کەوابوو پێویستە لێرەوە قەناعەت بە خۆمان بکەین ئەگەر لە دنیا چۆن گەرم بێ ئەگەر ئەو عەبا و ئەو جلوبەرگە حیجابی کە دەیپۆشی گرمتدا دەپۆشێ ناڕەحەت مەبە و دڵتون مەبە چونکە گرمتر هەیە لێرە ئەویش قیامەتەکەی خوای گەورەی خوای گەرممان پارێزێ خاڵشتر لەو خاڵانی کە دەبێتە ڕێگر لە بەردەمی خوشکانی بەڕێزمان ئەویش دەڵێت کاتێکە لی دەپرسی بۆچی حیجاب ناکەی بۆات نەکردووە تا ئێستا نەبووی ئافرەتێکی باڵاپۆش ئەویش دەڵێت تا ئێستا بڕیارم نەداوە تا بتوانم حیجاب بکەم چونکە هیوادارم خوای گەورەی هیدایەتم دا تا بتوانم حیجاب بکەم ئەو قسەیە کە دەڵێ هیوادارم بنیادێکی لەسەر دەنرێ دەتوانین شتێکی لەسەر بچنین چونکە ئەو ئافرەتە تامەزرۆی بتوانێت حیجاب بکە بەڵام کۆمەڵێک شت کۆمەڵێک هەنگاوی نێ ناوە تا بتوانێت حیجابەکەی بکە من لێرەوە پێت دەڵم خوشکە بەڕێزەکەم کاتێک کە تۆ نەخۆش دەبی چ هەنگاوێک دەنێی تا بتوانی چارەسەری و عیلاج بکەی یەکێک لە هەنگاوەکانت ناچی لای دکتۆرە بەڕێزەکان دواتر ناچی عیلاج وەربگری سەردانی پزیشکەکان ناکەی بەگشتی بە کەوابوو هەنگاوت نابۆی بتوانی نەخۆشەکە چارەسەر بکەی ئەگەر فێرخوازێک بووی لە سەرەتای مەکتەبتەوە چەند هەنگاوت ناوە تا توانی تا سەرکەوتن بەدەستبێنی لە ژیانتدا ئێدە لەو هەنگاوانەی کە ناوتە بۆ ژیانی خۆت هەوڵ بدە هەنگاوەکانش بنێ بۆ حیجاب تا بتوانی قەناعەت بە خۆت بکەی ببی ئافرەتێکی باڵاپۆش خاڵێکی تر لەو خاڵانەی کە ئافرەتان جاری واهەیە بەهۆی قسەکانی ئەوە ناتوانن حیجاب بکەن کە لێیان دەپرسی دەڵێن ئێمە جارێ بچووکی گەنجین جارە دنیامە لەبەردەم ماوە جارە بە حیجاب خۆمان پیر ناکەین خوشکە بەڕێزەکەم ئایا زانیوتە فریشتەی ڕوح کێشان لە بەردەمی جەناب دراوەستاوە چاوەڕێی یەک ئەمری خوا دەکا ئەو ئەمرش خوای گەورە پێی بفەرمێ ئەجەلی ئەو کەسم بۆ بڕ ئەجەلی ئەو کەسە هاتووە ڕوحی بکێشە ڕوحت دەکێشێ کەوابوو پێویستە ئێمە بیر لەوە بکەینەوە نەڵین جارێ گەنجین جارە تەمەنمان مامانە جارێ بە حیجاب خۆمان پیر ناکەین والله خوای گەورە لە قورئانی پیرۆزادا فەرمێ فەئیذا جاء ئەجەلهم لا یستأخیرون ساعة ولا یستەقدمون ئەگەر هات ئەجەل هات یەکتر کە ساعت نەپێش دەکەوێ نە دوا دەکەوێت ناڵێ ئەو ئافرەتە جارێ حیجابی نەکردووە جارێ باڕابۆستم ناڵێ ئەو ئافرەتە جارێ گەنجە نەخێر خوشکە بەڕێزەکەم پێویستە ئەرکی سەرشانی تۆیە لەو چرکە ساتێک کە بیرت لە حیجاب کردەوە بڕیار بدەی چونکە ئەو حیجابە دەتگەیەنێتە ئامانجێک کە سەرکەوتنە هەم لە دنیا و هەم لە قیامەتیش ئەزیزەکانم یەکێکی تر لەو خاڵە خراپانی کە ئافرەتان بەشێکیان ناڵم هەموویان تێی دەکەون تووشی ئەوە دەبن کە حیجابەکانیان نەکەن ئەویش ئەوەیە بەهۆی کۆمەڵێک ئافرەتی ترەوە کە حیجاب و کاری خراپی کردووە حیجاب ناکە لێی دەپرسی بۆ حیجاب ناکەی خوشکە بەڕێزەکەم دەڵێ من چەندین ئافرەتت پێ دەڵێم حیجابیشە بەڵام کاری خراپیش دەکا کە ڕاست دەکەی و مەردی و دەتەوێت حیجاب بکەی و دینداریشە ڕاستەقینەی تۆ ڕەساحەکە ببە ئافرەتێکی باش حیجابێکی جوان بکە لەگەڵ حیجابەکەت کەسایەتی و شەخصت و ئەوەندە بەرز بێ مەهێڵە کۆمەڵە کەسانێک چۆن ئەتۆ بەهۆی کۆمەڵە کەسانێکەوە دوورکەوتیەوە لە حیجاب تۆ مەهێڵە بەڵکو ببە موگناتیسێک و موگناتیسێکدا بنێ بۆ یاسا جوانی خۆت بتوانن خەڵک ڕابکەشە بۆ دین کەوابوو خوشکەکەی من شەیتان فێر لێ نەکات بەهۆی کۆمەڵێک ئینسان کاتێکە هەڵە دەکەن تۆش هەڵە بکەیەوە بە هەمان شێوە حیجابەکەی خۆشت نەکەی بۆیە ئەو جلوبەرگانی کە دەتەوێت بیپۆشی حیجابیشکەی کۆمەڵێک مەرجی هەیە یەکێک لە مەرجەکان ئەوەیە کە تۆ بتوانی ئەو جلوبەرگەی کە دەیپۆشی هەموو جەستتدا بپۆشێ ئەو جلوبەرگە نەتەسک بێ نەتەنک بێ نەسەرنج ڕاکێش بێ ئەو جلوبەرگەی کە تۆ دەیپۆشی خوشکەکەم پێویستە ئاگاداری ئەوە بی هاوشێوەی پیاوان نەبێت واتە ئەو جلوبەرکەوەکو جلوبەری پیاو نەبێ لە جلوبەرگی پیاو نەچێ چونکە کاتێک ئەو جلوبەرگانی کە تۆ لەبەرت کرد پۆشیت ئەگەر حیجابێکی دینداری نەبوو کۆمەڵێک زەرد و زیانت پێدەگەێنێ نەکەر بەخۆت
بلکو بە دەوروبەریشت. یەکێک لەو جوبەرگانی کە دەبێتە زیان و زەرت بۆ خۆت و بۆ کۆمەلگا ئەویش ئەوەیە کە تۆ نەزەرت لەسەر دەکرێت. کاتێککە نەزەرت لەسەر کرا کۆمەڵک گەنج و لای وڵاتەکەم بە خۆتەوە مەشغۆڵ دەکەی. کۆمەڵک گەنج و لای وڵاتەکەم بە هۆیتەوە تووشی گوناهوتاوان دەبێ خوشکەکەم. بیرتکرێتەوە کاتێککە کەسێک نەزەرت لێ دەکا. ئەو نەزەری کە تۆ لە تۆ دێکا واللهی تۆ گوناحباری چونکە ئەو پیاوە بەهۆی تۆ گوناحبار بوو. خوشکە بە ڕێزەکەی من کە دەتەوێت خوای گەورە لێت خۆش بێ کە دەتەوێت ئەو چرا ڕووناکەی کە لە ژیانتدا بەدەستەوە بێ حیجاب بکە. تا ئەڵلقەیەکی تر بەخوای گەورەتان دەستپێرم وەسەلام عەلەیکوم وەڕەحمەتوڵڵاهی وەبەڕەکاتوو.